ئاری ئازیزێ دەوەرە ئازیزێ ئازیزە جوانێ سینگ سەدەفی مەمک فنجانێ چاوڕەشێ برۆ قەیتانی داک حدودی هەر بە شای سەیوانێ بەوان لە سەریان بکەم ئەگە هەڵدەن لە تەقی دە عاسمانێ بەوان حەرفان کەم ئەگەر ڕەدەچن لە قورعانێ بەوان گەورە کیژان بکەم ئەگەر لێرە نەرێ لێ ماڵێ لەوێ خانەدانێ خۆ من ئەگەر لەم دەمێ بەژنێکی بڵند و دوو چاوی دەبەڵەک لە خۆم حەرام نەکەم نان و ئاوی ئێرانێ کوردە لە کیژێ من پیر نەبووم پیرت دەکردم دەردەدار نەبووم دەردەدارت دەکردم ڕەنگ زەرد و لێ بە بەهار نەبووم ڕەنگ زەرد و لێ بە بەهار دەکردم دەرکردم بە تۆزێک بە بانانت وەردەکردم بانان و خوان هەڵنەدەگرتم. ئاری کە زەماشی شەماڵی لێدام و بە بەحیلە مەحیدی وەردەکردم. کیژی دەوان گەورە ماڵ و نەجیب و خانەدانن داتن دافتاوە دەگەر و مالیان ڕادەبردم هەموو یەوارە و سبیانان سینگ و مەمکی خۆیان پێ دەشتم. ئازیزێ وەی. ئەری دە وەرە وەرە من و مارە بابی من ئازیزە گوڵێ گوڵێ ئەمن کەواکی لە بۆ ئایندە خۆم دروست دەکەم لە پەرکی دەڕە شەڕێحانێ پەرازانی تێ دەکەم لە پەرکی دەرە سوورە گوڵێ وەستانی بۆ بێنم لە حیلەی شاگردانی بۆ دەن لەوێ قۆجە موسڵێ دەگەڵ هەموو تەقەڵ و تەریبانی ئازیزێکی خۆش دڵ بڵێم ئازیزێ وەی. خۆ من لە بە تۆ هەڵدەڵێمەوە بە کوێستانی دەسێوە سوور و گەرمان بە کۆزی دەبەر خان بە کۆسرەتی شاڵە بە گیان بەس پیسەنگی مکوریان بە قەندی لە گچکەی مامە کۆیانا. ئەوە قەندیلم دەگوت دەمن قەندیلم بەفرێ کۆناو کۆنۆ خۆ هەڵدەگرم نەخەیر کەپری و مەیدان چوغان دەگوت دەمن گەلە گەلەک سازگارترم ئازیزەوەی. ئاری ئەمن لە بە تۆم دەڵێمەوانێ بە ڕون و ڕوونی دە بەفراوە بە کوڕکوڕی مەرگێگە نێری دە مەکرە و ئی دە 13 ساڵ و 14 ساڵی لێ دەگرنەوە پیڕە پیڕێ لێ دەگرنەوە بنێوە لێڵ دەبسێنن چڵچڵێ دەوێ گیان بەندێنەوەکی دوو مینەتی هەراومە پیرە خاناوە قەندیلم دەبوو دە من قەندیلم. هەتا بەفرێ نوێم لێ دەباری ئێ کۆنم لێ ماوە ئەمن لە بەت هەڵدەڵێمەوە بەشکەفتێکە ڕاوێگە سەرە بەهاران ئەوان سەفرەی و گەڵاڵان لێ هەڵدەدەێ ئەوە خۆ من لە بەت هەڵدەڵێم بە کانی لێ کانی کەنێرێ ئەگەر نەشێ بە دۆ خۆ لێ نەدەێ ئەوە ئەمن بەهارم گەلە گەلەک پێی دەخۆشن لەبەر فیتە فیتێ شوانان لەبەر بێلە بێلە شاخداری ئەوان بێریان چانی لە ڕەشن بروانی لە بە کوڵاوە و لەوان بێریان ئێکێک گۆی دە دەماوە گۆمیلکە گۆمیلکەی دە ئارەقەی لە میانە سینگ و مەمکۆراندا ڕادەوەستاوە و ئازیزێ. ئەوە کیژ دەڵێ گەر گولەکی دەمەدانی لێ بخواتەوە لە بۆی دەبێتەوە سندان و ژەهرەمارە، ئەگە هاتیوە لاکینی لێ بخواتەوە لە بۆی دەبێتەوە قەنداو و شەکرایە. ئازیزێ ئەمن سەدایەکم دەگەیشتێ براوینە برادەرینە گەلە گەلەک لە من سەداکی گەورە و گرانە هێندێک دەڵێن بابەکەی بابمەوە سەداێ پیرە پایزێیە هێندێک دەڵێن نەخەیر بایە بارانە هێندێک دەڵێن بەفرە بوو لەرزەیە ئاخیر و زەمانە هێندێک دەڵێن ئاجوج باجوجە هێندێک دەڵێن دەجاڵە حەبی سۆفیانە هێندێک دەڵێن نەخەیرەوە حەزرەتی موسا هەموو ڕۆژێ لەسەر کێوی تورە 1001 کەلیمەی دەڵێتەوە دەخەڵ من بینای چاوانە هێندێک دەڵێن حەزرەتی ئیسرافیلە فوو دەکا بە نەفخی سووردا دنیا دەبێتەوە تەخت و مەکانە هێندێک دەڵێن بابەکەی بابم ئەوە ئاخیر زەمانە و ئازیزێ ئەوە سەرێکی من دێشی ئاری ئازیزێ دلێکی منی مار بەرانە بە برینە برینە. ئەگەر یارێ من ناناسن بە لەکی هوڕەی هەلاجن پانێ قەسیدە هەڵێنینە لێوی ئەتڵەسن دەدانی مروارینە ئەمن دەچوومەوە گۆل گۆلی دەکا بەکری لێم پۆلێک ستێڵ دەفڕاندینە بازێکیان سۆنەن سەر کەس کەن سەپیەسین مراوینە. هەر لەوێ دەهاتن لە باژاری دەنیشتینە ئاگا لێم پارێز لە بۆ دەبردینە هەڵدەستان دەچوونەوە لە مێرگە درێژان و جەماڵ دینی دەنیشتینە ئاگا لێم پارێز دەنگ لە بۆ دەبردینە لێ هەڵدەستان دەهاتنەوە قونەسپ و مێرگژینان دەنیشتینە ئاگا لێم پارێز لە بۆ دەبردینە لێ هەڵدەستان دەچوونەوە لە کێلە زەردەڵاڵان دەنیشتینە. ئاگا لەوان پارێزەک لە بۆ دەبەردینە لەوێ هەڵدەستان دەهاتن لە دەشتێ وەزنە دەنیشتینە هەر لەوێشم پارێز لە بۆ دەبەردینە دەهاتن لە مێرگی دەکەو پەڕ و ترکەشان دەنیشتن لە مەرگی دەشینشینە ئاگا لەوان پارێزەک لە بۆ دەبەردینە لەوێ هەڵدەستان دەهاتن لە گۆل گۆڵی دەخوێڵێنە دەنیشتینە گەر یارێ من ناناسن هەموو سادە سەپیانان دێتەوە لە ڕێ سەرای بە کەلاسێکی پەشمن پەشمینە و. ئازیزێ دە وەرە وەرە من و مارێ باو بم خۆ من لە بۆتەڵ دەڵێم بە کوێستانی دەبرایم جەڵاڵی ئەگە سەرە بەهارانە و شوانکارەوە سەردەکەون لە بۆ سەربەنی دە کوێستانێ هەر یەکی بە خۆ بە 3-4 هەزار سەرمە ڕووماڵی ئەمن لە بۆتەڵ دەڵێم بەوێ حاجیم حەمەدی ماڵ دەستەمبوڵێ. ئەگە وەسەر دەکەوی لە بەسەربەری لە کوێستانێ دەبێتەوە گەورەی 522 چادر و ڕەشماڵی خۆ من لە بەتەڵ دەڵێم بە محەمەدی شێرە قوڵێرە ئەگەر لەبەر شۆخ و شەنگیانی بلکی دەچێ توێ توێیەکی حەجرێ ڕادەماڵی دەگ ڕەبی ئازیزێ بەژنێ باریکت بە من بمێنی بە دارێ حودێرە پانیە پێت بە من بمێنن بە قەرسی دەهەڵێنی بەلەکت بە من بمێنن بە وەڕەی دەهەلاجی سینگت بە من بمێنی بە کاغەزی مەرزانی چاوت بە من بمێنن بە ئەستێرەگە هەڵدە لە نێوانی هەوریە ساماڵی برۆت بە من بمێنن بە پانە پەڕ و بە جەغەدە ڕەشداڵی ئای زولفت بە من بمێنن بە ئاوریشمی خاسە ڕەنگی خاڵ ئەگەر هەڵاسابوو لەسەر دوکانان کەوتۆتە دەستەوی توجار و بەقاڵی دەیبەن دەفرۆشن لە شاری دەگەرمێنێ بە تەرازوێنەوەکی دوومینەتی بە مسقاڵی. ئازیزێ دە وەرە وەرە من و مارە باو بم ئازیزێ جاو جا من دەچم لە بۆوی نێو لێڕ و نێو لێ ڕەواری دەم پرسی لە وێوڵە لە شەکینە لە دارە بەنە لە ماز و داری دارە بەنم دەدی بە ڕووتی کەوتم دەدی بە ڕەجاڵی دەمگوت توخوا کەودە تۆ بۆ چوا ڕووت و ڕەجاڵی دەیگوت نازانی بۆ چوا ڕووت و ڕەجاڵم ئەگە نێوانێ زستان و بەهاران شین دەبم لە نێوی جەنگەڵ و لێڕەواری ڕاوچی لێن کەوی نێرم دەخوێن پێوە دەخوێنی دەست دەکاتەوە بەوی گرمە گرم و بەزم و ساز و سەمتور و هاوار هاواری ئەگەر ئەوەڵی پایز دەم شەخسە لە دەنگی و پاش نەژام دڵ دەکاتەوە گوڕ و گوڕ و دەپیرە شەماڵی ئەو گەڵێ پێمەوە لێ مەڵدەوەرێنی هەر لە بۆ سەرەوی چۆم و شەت و کاو لە ڕووباری. ئای دە وەرە وەرە من و مارە مامم خۆ من دەم پرسی لە دابوو لە بەنێ بۆ چوا ڕووتی بۆ چوا ڕەجاڵی دەیگوت نازانی بۆ چا ڕووت و ڕەجاڵم ئەگە نێوانێ بەهار و هاوینانم شینکی لە دەست دەدەنەی تەشوێ لێ دەگەڵی تۆ پەڵە قوڕی بەجێم دێڵن دە سادی پایزەدا بە نەخۆشی بە زەلیلی بە کەسیفی نەوەکی دوو مینەتی بە برینداری ئەگەر ئەوەڵی پایزێم لە دەداتەوە نەمە نەمەی بارانا قەپەڵێ پاژنەژناوم دڵ دەکاتەوە گوڕ و گوڕی لە پیرە شەماڵی ئەو گەڵێ پێمەوە لێم هەڵدەوەرێنی هەر پێم دەگریتەوە ئەشکەفتی دەزان قاڵی ئازیزێ ئاماری کوردە پرسی لە ئازیزێ دەیگوت دە من دەتو ناگەم ئەو پانێ پێر بۆچی دەوا خڕن دەیگوت دەگە نازانی لەبەر نەجیب و خانەدانێ دەیگوت دە من دەتو ناگەم ئەو بەجنت بۆچی وا باریکە دەیگوت دەگە نازانی لەبەر کەمبەرە لێدانێ دەیگوت دە من دەتو ناگەم ئەو قاوکەت بۆچی وا شوش و جوانن دەیگوت دەگە نازانی لەبەر ئەو قەمچی تێکرانێ دەیگوت دە من دەتو ناگەم ئەمەم کەت بۆچی دەوا خڕ و تۆپنن دەیگوت دەگە نازانی لەبەر دەستێ وەرەنانێ دەیگوت ئەو چاو بۆچی دەوا جوانن دەیگوت دەگە نازانی لەبەر سورمە تێکێشانێ دەیگوت دە من دەتو ناگەم. ئەو کەس گەر بۆچی لەوا ڕەش و جوانن دەگو دەگەر نازانن لەبەر وەسمە لێدانێ دەگو دەولا چاوت بۆچی دەوا جوان دەگو دەگەر نازانی لەبەرەوە شەو ڕاموسانێ ئازیزێ. ئەوجا من لەبۆت هەڵدەڵێم بە کوێستانی لە عەزیم و ڕەنگین و خاڵ خاڵی، نەوەڵا لەبۆت هەڵدەڵێم بەوێ حاجی حەزیزی ماڵ لە گرگەیە سێیاگە دراوی هەبوو دە بەشەوە لە عالەمێ پایزانی وێ دەکەوت خڕی دەکردەوە بە تەلی سوجەواڵی خۆ من بەغیلێت لەبۆ دەبەم بە گولە کۆڵێ دە گولە مێردان ئەگەر دە عەزا حەدی دە نیوە شەوێدا بە ڕیشێکی قژەکە بە سمێڵێکی چڵماوی هەر ئاوا ئارەقی لە سەر سینگ و مەمیکی دەوێ ئاوا زیزە جوانێ من و ماڵان ڕادەماڵی.